لێرە ئوسلوبی ئەم داعیە موسڵمانە ئەمەی کە دیفاع لە سەیدنا موسا ئەکا چەند ئوسلوبێکی جوانە ئەفەرمێ، وان یکن کذبا فعلیه کذبه، کاکە ئەڵێ باوەڕم بە خوا هەیە ئەگەر درۆ بکا ئەوا درۆکەی ئەگەڕێتەوە سەر شانی خۆی لەبەر چاوی هەموومان ئەیناسینەوە کە ئەمە درۆکە یانی ئێمەش جوابمان بۆ ئەم خەڵکەی کە هجوم ئەکاتە سەر ئیسلامیەکان بڵێین کاکە گیان تۆ هجوم ناکاتە سەر یەکگرتوو تۆ لەوێ نیت مکەلەف نی بەوەی دیفاع کەی لە موسڵمان وەکو چۆن مەلائیکەتەکان کە هاتن وتیان سەیدنا ئیبراهیم فەرمووی ئەی چی ئەکەن ئێوە بۆچی هاتوون فەرموویان ئێمە ئەچین بۆ سەر قەومی لوط بۆ سەر قەومێک کە خوای گەورە غەزەبی لێ باراندوون و ئەچین بۆ ئەوێ سەیدنا ئیبراهیم یەکسەر فەرمووی ان فیها لوطا قالوا نحن اعلم بمن فیها سەیدنا ئیبراهیم یەکسەر لەبەرئەوەی ڕابتەی ئیمانی هەیە لەگەڵ سەیدنا لوط دیفاعی لێ کردو وتی بەڵام ئاخر لەوێ سەیدنا لوط لەوێیە ئەوانیش وتیان بەڵێ ئێمە خۆمان ئەزانین کە کێی لێیە و خوای پەروەردگار ئەمری بەوە کردووە کە سەیدنا لوطی لێ دوور خەینەوە لە عەزابەکە ئێمەش بە هەمان شێوەیە وەختێک هجومێک بکەنە سەر موسڵمانێک هجومێک بکاتە سەر یەکگرتوو تۆ یەکگرتوو بی یا یەکگرتوو نەبی موکەلەف نی بەوەی دیفاع بکەی لە موسڵمان ئەڵێی کاکە ان یکو کاذبا فعلیه کذبه کاکە تۆ ناڵێی یەکگرتوو خراپە ئەوە مەیدان ئیسپاتی ئەکا ڕۆژ بە ڕۆژ کاکە ئەگەر ئەم پیاوانە خراپ بوون ئێوە هیچ زەرەرتان نەکردووە ئەگەر درۆکەن ئەمانە حاشای ئەوانیش ئەگەر درۆکەن کاکە ئێوە هیچ زەرەرێکتان نەکردووە ئەگەر ڕاستگۆش بوون فعلا جارێ ئەوە خزمەتێکە لە دنیا ئەتان کەن ئەگەر بشڵێن خوا غەزەبتان لێ ئەگرێ ئەگەر ڕاستیش بوو وەڵاهی غەزەبەکە کە هاتە خوارەوە هەندێکی بەر ئێوەش هەر ئەکەوێ یانی بەر ئەو کەسانەی کە هێرشەکەی ئەکەنە سەر یان دەربارەی یەکبوونە دەربارەی موسڵمانێکی موستەقیلە دەربارەی هەر کەسێک کە هەیە بەو شێوەی ئینسانی موسڵمان بەم ئوسلوبە قورئانیە دوا دیفاع ئەکاتەوە وان یکن کذبا فعلیه کذبه وان یک صادقا یصبکم بعض الذی یعدکم. ئەگەر لەو هەڕەشانەش کە ئەیکا، لەوانەش کە باسی ئەکا بۆ ئێوە، ئەگەر ڕاستگۆ بوو، سا ئێوە بیکوژن یا نەیکوژن، ئەگەر ڕاستگۆ بوو، غەزەبی خوا هەر دێتە خوارەوە. ئەو پێتان ئەڵێ خەڵکینە خوا بوومەلەرزەیەکتان بۆ ئەنێرێ، بۆ نموونە ئەڵێم، یا خوای گەورە عقوبەتان ئەدا بە لافاوێک. ئەگەر ئەم قسەیەی درۆ بوو، ئەوە زەمانە کەشفی ئەکا و هیچ نییە و وەکو خەڵکێکی تر وایە. ئەگەر قسەکانیشی ڕاست بوون، ئاخر ئەو لافاوە سبەینێ بەشێکی هەر بەر ئێوە ئەکەوێت. جا ئەمە ئوسلوبێکی قورئانە، ئینسانی موسڵمان ئەوەی لێ فێر بێت، داعی کە بە ئوسلوبێکی نەرم و لەسەرخۆ قسە ئەکا و مەنتەقی، قسەی حەق و ڕەق و بە قوەت، بەڵام بە ئەدەبێکی جوان. یصبکم بعض الذی یعدکم، تۆزێک لەوەی کە ئەو وەعدی داوە هەڕەشەتان لێ ئەکا پێی، تۆزێکیش بێ شمولتان ئەکا، بۆی عەقڵی باتنی ئەوان بجوڵێنێ بڵێت ئێ باشە با ئەو تۆزەشمان بۆ بەرکەوێ لێی گەڕێن جا ئێمە بۆ بیکوژین باشە هەر ئەڵێ یقول ربی اللە.